پەروەردگار نیعمەتێ بە ئێمە دەبەخشێ، بارانێکمان بۆ دەبارێنێ، دەڵێین خوایە باران ببارێ. ئەمجا دەڕۆینە ئەو دەشتە، ئەوەی خوا پێی ناخۆشە ئەنجامی ئەدەین. هەڵپەڕکێ و گۆرانی هەتا ئێوارە دیجەیەک دانێ، ئەی کاکە ئەو خەڵکە تۆ جێ بگۆڕێ، ئەو خەڵکە تۆ لە ماڵەوە دەرچووە، ئاخر تۆ حەزت لەو گۆرانیە، کابرا حەزی لەو گۆرانیە نییە. دە کاکە تۆزی ئینسانیەتی تیابێ، مرۆڤایەتی تیابێ، بەسە. ئەوە حاڵەکەمان بێ ئەو گیایە زیکری خوا دەکا ئێمە لەبانی هەڵەپەڕین چۆن لە ڕوومان دێ ساڵەتە داوای باران بکەین ئەوە حاڵمان بێت چۆن لە ڕوومان دێ داوای باران و بەهار بکەین ئەوە حاڵەکەمان بێ هەرچی مەخلوقاتی زیکری خوا دەکا ئێمە ئیمان زەعیفیش هەڵەپەڕین و گۆرانی دەڵێین مەخلوقاتی خوا هەمووی زیکری خوا دەکا ژنەکان و کچەکانی ئێمە سافیری لەو دەشتە نە نوێژ هەیە نە عیبادەت هەیە مەگەر خوا ڕەحم لە کەسێ بکات ئەو ڕۆژە قەینا نوێژ ناکەین کێشە نییە خوا بە ڕەحمە خوا بە ڕەحمە بەس جەهەنمێکی داناوە حەفتا ساڵ بەردێک فڕێتێتە خوار و ناگاتە بنەکەی ئەوە ئەو خوایە کە تۆ پێ بە ڕەحمە بە تەنها شەدید العقابیشە ئاگادار بە کەواتە کاتێ دەڕۆی بۆ شوێنێک بۆ سەفرەیەک بزانە هەرچی لە دەوروبەری تۆدایە هەمووی سبحان الله دەکا و الحمدلله دەکا تۆش دەمت بەنوقێنە و زیکر و یادی خوا بکە هەڵمەپەڕە سنور بۆ هەیە ئازادی تۆ سنوری هەیە ئازادی تۆ ئەوە سنوری ئازادی تۆ نییە لێرە گۆرانی لێ بدەی لە سەد مەتر لەولا خەڵکی گوێ لە دەنگت بێ ئەمە ئازادی نییە لە ماڵی خۆتە ئازادی لە درە ماڵی دراوسێکەتە ئازاد نیت لە دەشت و دەرە ئازاد نیت احترام بۆ خەڵکی دابنێ قورئان لێدەی بۆ خۆتی لێ بدە گۆرانی لێدەی بۆ خۆتی لێ بدە خەڵکی ئیزعاج مەکە بۆیە ئاگاداری خۆتان بن هەموو مەخلوقات حەو تەبەقەی ئەرز و ئاسمان هەرچیشی لە ناوەیە هەمووی زیکر و یادی خوا دەکەن بەڵام خوای گەورە دەفەرمێ ئێوە گوێتان لە دەنگیان نییە خوای گەورە دەفەرمێت ألم تر أن الله يسبح له من في السماوات والأرض والطير صافات كل قد علم صلاته وتسبيح أم آيات قرآن هەمووی لەوانە زەبرۆمان هەر نەمان بیستبێ خوای گەورە دەفەرمێ ئەی پێغەمبەری خوا صلی الله علیه وسلم ئەی ئیمانداران نابینن هەرچی لە ئاسمان و زەویدایە هەمووی سبحان الله دەکا هەمووی الحمدلله دەکا هەمووی زیکر و یادی خوا دەکا هەتا باڵندەکان کە بە ئاسماندا دەفڕن خوای گەورە دەفەرمێ پۆل پۆل وەجبە وەجبە لە ئاسماندا دەفڕن کاتێک کە باڵێن ئاوا ڕاست دەوەستێنن زیکر و یادی خواکەن تۆ لەو دەشتە شەرم ناکەی خوات لەبیر چووە کاتێ باڵندەکانت بینی ئەوانە دڵنیا بە بە ئاسمانەوە هەمووی دەڵێ سبحان الله خوایە پاک و بێگەردی بۆ تۆ بێ شەریکی بۆ تۆ بێ هاوڵی بۆ تۆ هەمووی زیکر و یادی خوا دەکا خوای گەورە دەفەرمێ كل قد علم صلاته وتسبيحه هەمویان عیبادەتی خۆیان هەیە پەرستنی خۆیان هەیە هەمویان تەسبیحاتی تایبەتی خۆیان هەیە هەرێکی بە زمانی خۆی هەمووی زیکر و یادی خوا دەکا باڵندەکان بە ئاسمانەوە زیکر و یادی خوا دەکەن تۆی یاخی لەسەر زەوی حساب بۆ قورئان و حەدیث ناکەی نوێژەکانیشت ناکەی نەک زیکری خوا خوا بەهاری داناو بە گوناه و تاوان لە بەهارە گوناه و تاوان حەڵاڵە سافیرەی حەڵاڵە دوسێ ڕۆژی تر بەرەو نەورۆزە چین جەژنی بێباوەڕان ئیتر دیجەکانیش دەست ناکەوێت دیجەش دەست ناکەوێت بچی بگەڕێ بزان بە سعرێ گران بێنتی دەی گۆرانی لێدەم بەخوا شەرمەزاری بۆ ئینسان شەرم بکە هەرچی لە لەو دەشتا ئەیبینی هەمووی زیکر و یادی خوا ئەکا بەس تەنها تۆی سەرکەشی دەکەی بۆی ئاگات لە خۆت بێ.